بو حکومت هیو سالانه 100 هزار اتومبیل هاورده دکرین. برای بری پلان دانانی هاتو چوی هرم آماجه باوه دکات. قیرانی دارایی کاریگری نکردو تا سرکمبونوی تومار کردنی اتومبیل. هرمی کردستان لماوی 3 سالی رابردو دا با قیرانی دارایی دا تیپری بلام لو ماوی دا 300 هزار اتومبیل لا خاله سوریکانوا هین نونتا شارکانی هرم او اتومبیلانه بشی چان بکرناتونو هنده کشان او اتومبیلانه که پیگدادانی که کمیان هیو لولاتانی عربی چک رونتو هین نونتا بازارکانی هرم وزیری دارایی و عبوری هرم دلید هنانی او اتومبیلانه داعتی که باشی های با حکمتو سالانه 100 هزار اتومبیل هاورده دکرید. در رای هر سه دروازه ابراهیم خلیل، حاج عمران، باشماخ، سیارات داخلی هرمی کردستانه بید. طبعا دو جواره باشی کن ترانزیت ها، باشی کشانه و سیارانه که دیت نو هرمی کردستان و لیره شوا اوی که توزیع بید با پارزگاکانی هرمی کردستان باشی کشی دچت با وسط و جنوبی عراق. او سالانه زیاتر لە 100 هزار سیاره داخلی هرمی کردستان بێ و بەڕاستی داهاتی کی باشی شی هەیە بۆ هرمی کردستان بەشی زۆری او ئۆتۆمبیلانە دێنە هەرێم ئۆتۆمبیلی تایبەتن و لە خاڵە سوورەکاندا پشکنیان بۆ دەکرێت او کادر ڕەزامەندی دەدرێت بێنە ناو خاکی هەرێم بەوتەی بەڕێوەبەری پلاندانان لە هاتوچۆی هەرێم قەیرانی دارایی کاریگەری نەکردوەتە سەر کەمبوونەوەی تۆمارکردنی ئۆتۆمبیل و لە ماوەی 3 ساڵدا زیاتر لە 220 هەزار ئۆتۆمبیل تۆمار کراون ئەو ئۆتۆمبیلانە کە دێتە هەرێم پێویستە چەند شورتێک هەیە تێیدا بێ یەک لەوانە شانسی دەستکاری نەکرابێت یاخود غەرق نەبوو بێ واتن قومی ئاو نەبوو بێ یاخود دەعمەکی وای نەکردی تەئسیری لە ئەساسیەکانی سیارەکان کردبێ وەکو ئەرباک وەکو زۆر شتی تر بڕیارێکی وەزیری ناوەخۆ بڕیار دەرا کە چیتر لێشنش دانەدرێ هەر گومرێک ئەو سیارانەی کە شایستەی تۆمارکردن نیە لە سنوورەکان نێڵن داخلی کوردستان بێ بۆ هێنانە ناوەوەی هەر ئۆتۆمبیلێک لە خاڵە سنووریەکان با پێی مۆدێلەکانیان بڕی گومریکیان لێ وەردەگیرێت بۆ نمونە هەر ئۆتۆمبیلێکی مۆدێل 2007 بێتە هەرێمەوە 2600 دۆلار و 2018 2800 دۆلار و 2019 3000 دۆلاری لێ وەردەگیرێت هاوکات تا یەکی تشرینی دووەمی ئەم ساڵ لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەرێم 1,568,488 ئۆتۆمبیل تۆمار کراون ئەمە جگە لە ئۆتۆمبیلەکانی سەر بە وەزارەتی پێشمەرگا لە ئێستاشدا بە هەزاران ئۆتۆمبیلی دیکە لە کۆمپانیاکانی هاوردەکردنی ئۆتۆمبیلدان و مامەڵەی تۆمارکردنیان بۆ نەکراوە هێرشقادرێن ئارتی هەولێر